شوتان باش بینرانی خوشویست لا حوتمین برنامه تایبت با نوروز و تا برنامه نوروزانه لوان لخزمت ایو خوشویستان داید انسان بوی که گرانکاری لجیانی خوی دا پیک بینه پیوستی به بهانه چاک هیه من هیوادارم که ام ججنی نوروزا و دست پیکی سال تازه توانی بیتی ببیت بهانه کی چاک بو اوی هر کم لعیوه زیاتر حول بدن بوی که بگن با آواتو آماجتا که کسی کنتن و گرانکاری لروی مصبت و لجیانی خودتن دا پیک بین هاره من بین با بینینی یکمین برگه برنامه که شعر و موزیک ڕێژنی بەهار وەرە جانە دوعا بکە ئەو بارانە باش ببارێ بەڵکو جانە قژت خاوکا و جود مەمکۆڵەت وەک دوو مەڵان خێوەت هەڵدەن لە بنارێ بەڵکو جانە ئەم پۆشاکە تەنگ و جوانە هەمووی تەڕ بێ مو بە مووی جەستەی ناسکت زۆر شلک و جوان سەرنج بداتە ڕێبوارێ دوعای منە و با ببارێ بنوشتێوە با دەرکەوێ درزی مەمک سوورە هەناری بن پەلک بنوشتێوە با دەرکەوێ دوو کوڵمی ئاڵ قژی خاوت شۆڕ بێتەوە وەک دوو ڕووبار و دەرکەوێ زوو تێگوارەی ورشەدار گزنگ کە گەردەنت لەسەر سینە تا هەڵدێنی چاوەکانت خۆرەتاون لە بەندەری چیای سینەت بزنجی حەز دەپەڕژێنن لە شەوە زەنجی تاریکی ڕۆشنایی لە دڵ دەچێنن شاجوانەی بۆ شاجوانانەی کە نەمبینیون ئاغ بۆ ئەو کچانەی کە نەمدیون و زۆر جوانن خوناوەی سەرپەڵەی گوڵ و شەستە بارانی بەهارن ئاگری دڵ دڵ یەک پارچە ئاگرە و هەموو جەستەم ئەسووتێنێ وەک درەختێکی هەڵبزڕکا و گەڵای عومرم دەوەرێنێ خوێنی دڵم هێند کوڵاوە خۆی بە ڕەنگی ڕەش ئەنوێنێ فرمێشی دیدەم ئاگرە و سۆمای چاوم ئەسووتێنێ قەڵەم قەڵەم کچێکی کابۆ لەبەری شۆخ و شەنگە کاتێ حەزی لە پیاسە بێ پێچێ شەراب دەخواتەوە و شەپەکەی دەخاتە سەری و کەعبێکی نوکتیش دەپێ دەکا و بەسەر شۆستەی شەقامی کاغەز بە پێی ریتم و ئاواز و حەس بەلەنجەولار پیاسە دەکا سەما دەکا پاییس ئەم درەختە کۆترێکە باشووکەی پاییز دەیداوە و هەڕەموچەکانی هەڵوەریون دەمەوێ ببم بە هەڵم و بڕۆم بۆ ئاسمان دەمەوێ ببم بە هەڵم و بڕۆم بۆ ئاسمان ببم بە هەورێ بیکەم بە باران ببارم بەسەر گوڵاڵە سوورەی گۆڕی شەهیدان گەرەکمە ببم بە هەڵم و
بروم بو آسمان ببم بهوري بيكم بباران ببارم بسر تبارقني مالي هجاران قركم ببم بهلمو بروم بو آسمان ببم بهوري بيكم بباران ببارم بسر سورة رومتو برسمي قتران قطره دروز بوی و بوی بچیای چی خم بومه لدلوپ دروز بوی و بوی بدریای چی خم بومن خوزگنم ناسیبای خوزگمن نبومایا یا تو نبوای تنیایی امشو لیوی تاریچی دمجمو دست لقجی استیرو مانگ برددم دست دنیا مملی بارانو دلوب دلوب ترپو موسیقای هاوارکان لساوم دا حل دا گرمو بناو روزی خیال دا بدوای پسیشی خیالا ویدادا گرم بو امشو خوی بکا بسرینم خوی بکا بنیو جان و برینم خوی بکا بنیو سینه سوتاو دلی شق شقی پر لبرینم دلی شق شقی پر لبرینم